لای خۆی گەورەتان لێ بەهاوڕێیانی خۆشەویست. ئەم جارە بە ڤیدیۆیەکی نوێ هاتینە ولاتان. لە ڤیدیۆ ئەم جارەدا باسی بەشی شەیپس دەکەین. باشە، لە کرییەیت. باشە، و ئەوانەش باس دەکەین، بەڵام پارت پارت دەچینە سەری. یەکەم جاری باسی لاینی ناکەین لە بۆ ڤیدیۆیەکی خاص دامانەیە، چونکە لاین و ئیدیت سپلاین وەکو یەکە. مەسەلەن ڕێکتانگلە چی دانەوێ بێ مۆدیفای ئیدیت سپلاین دانی یەکسەر دەبتەوە خاصیەتی لاینی. باشە، ڕێکتانگل هەڵدەبژێرین، دەتانی بچینە تۆپ. لە تۆپ لێرە ئەگە سناپ مان پێکردبی، دەتانی ئەوە لێفت کلیک داگرین و ڕایت چێشین. باشە، دەچینە پێرسپێکتیڤ، دەبینین شتەچی ئەوهای لە بۆ دروستکردینە. باشە، سناپی دەکوژێنمەوە، ئەوەی دێینمە سفر سفر. باشە، زێد دادەگرم هەتا گەورەی بکە و دێمە چێن دەرێ. دەتانم بێمە مۆدیفای، لە مۆدیفای بێم لێنثی بدەمێ. باشە، مەسەلەن لێنثی با سەد بی بە چل، ئەوهای لێدێ یاخود بە حەفتە. و دەتانین لێرە کۆرنەری بدەینێ، تەماشا بچینە تۆپ. لە تۆپ دەتانین کۆرنەر ڕادیوسی بدەینێ. باشە، ئەوها مەسەلەن شتەچی ئەوها دادەگرین و بینە پەرسپێکتیڤ. دەتانین بین لێرە ئێکسترودی بدەینێ، ئێکسترود. ئەوها دەتانین ڕەنگەکەشی بگۆڕین، کێشەمان ڕەنگ نابی. ئۆکەی، ئەوهای لێدێ. باشە، دەتانین ئەو ڕێکتانگلەی داگرین و لێرە گەمەی پێ بکەین. باشە، کوتانیم ئەوها گەمەی پێ بکەم و دیار بی ئەوم پێ شۆ ئەند ریزەڵت. ئەگە پێ نەبایە ئەوهای لێدەهات، تەماشا دێم ئەوی پێ دەکەم، ئەوە بەدەر دەکەوی. باشە، چ دەکەم ئێستا؟ دێم ئەو ئێکسترودەی لادەدەم، دێمە ئینتەرپۆلەیشن. ئینتەرپۆلەیشن با بچینە تۆپ. لێرە ئەگەر ئەمن ئەوەی زیاد بکەم، تەماشا چی لێدێ. ئینتەرپۆلەیشن ئەوەیە شتەکان نەرم دەکا و بە جوانی سێرکل دەکا لۆمە. باشە، ئەو پازەی دەدەگەر ئەگەر ئەداپتیڤ بی. ئەداپتیڤ واتە لە دوو ڕا لە بۆم جوان بکە. یەک دەقا بە ئەوەی بکەینە، مەسەلەن 55. باشە، ئەداپتیڤ بی، بێمە پێش لە بۆم بەخۆی جوان دەکا، کەم نابی ئەوی زیاتر بکەین. باشە، ئەگە ئۆپتەمایزی داگرین هیچ ڕوو نادا. باشە، ئینتەرپۆلەیشنی قەپات دەکەین، دێینە ڕێندەرینگ، دەچینە پێرسپێکتیڤ. لە پێرسپێکتیڤ ئەگەر بێین ئینەبڵ ڕێندەر ئین ڕێندەرەر بکەین و ئینەبڵ ئین ڤیو پۆرت بکەین، دەبینین شتەکی ئەوهامانی لە بۆ دروست کرد. باشە، ئەگە بێینە ڕادیەڵ، دەتانین تیکنسی زیاد بکەین، سایدەکانی زیاد بکەین، یاخود کەمی بکەین سایدەکانی، لە سەی کەمتر نابی. باشە، و ئەنگڵیشی بگۆڕین، تایم بیکەیە 300. ئەها دەیگۆڕی، ئەوەی سەفر دەکەینەوە. بینە ڕێکتانگولەر، لە ڕێکتانگڵ دەتانین چی بکەین؟ لێنسی بدەینێ، ویدسی بدەینێ، دەتانین ئەنگڵی بدەینێ، ئەوها خواری کەین، یاخود ئەسپێکتی بدەینێ، ئەوەش ئەسپێکت. باشە، یاخود زیادی بکەین ئەوها، دەتانین ئەوەی لۆک بکەین یاخود لۆکی نەکەین. باشە، قفڵدانەوە ئەوەی باز ناکەین جارێ، ئەوانە باز ناکەین. دێین چ دەکەین؟ ئەوەی ڕەش دەکەینەوە، دەچینە چێن دەرێ؟ سێرکڵ. سێرکڵە چی دروست دەکەین؟ دروستمان کرد، دەچینە مۆدیفای مادە مۆپەیە، دەتانین لای دەین، هەردووچی لادەین و قەپاتی کەین. بەس ئەمە دەتانین لای نەدەین. بێین چ بکەین؟ دەتانین لێرە دەستکاری بکەین. باشە، وەکو پێشتر ئەوهای لێ دەکەین. ئەگە ئەوەی قەپات کەین ڕێندەرینگ، بینە ڕادیوس سێرکڵ بەس ڕادیوسی هەیە. باشە، تەماشاکەن بەس ڕادیوسی هەیە، دەتانین دەستکاری بکەین. ئەوەی دیلیت کەین، بچینە ئێلیپس. لە ئێلیپس یاخود بینە سێرکڵ بە سێرکڵەکی دروست کەین، بین مۆدیفای بدەینێ، ئێکسترودی بدەینێ، ئەوەش دەتانین بکەین. باشە، ئەوها دەتانین بکەین. دیلیتی دەکەم، دێم دەکەم،
لیپس چی دروز دکم الیپسم دروز کرد دروستم کرد دتانم آها دسکاری بکم لا لیره لا مودیفای دتانم دسکاری بکم دتانم آوتلاینی بدمه آوتلاین تیکنس اکی چن بی چن بیتا داری آخو چن بیتا جوری ام داریم اون دا بیتا جوری تاین لیره استا اکسترودی بکن او اکسترود من کردو ایره نهشت باشا و از تام به مو الیپس ل الیپس اوتلاینی لادمو آهای لیده باشه چی دیگه من هیا تان ل رندرینگش اینبلی کن باز آن پیج نکه با خود آن دتام پیدا بتن آ باشه تینا آرک ل آرک مثلا امن کلیک چی د کلیک کم ل سر دست مراد کردم و دیم آهای لیده کم دبینم طاوو لیرش تک مانه دیتن کریشنی کو بی اند اند بی و میدل بی ام تازه اند بو اوش اند چی تی اوش میدل اکی تی تام بیم سنتر اند اند بکم سن سنتر اکی حال دب جیرم اند اکی لیر دادنیم و درم اوندی دانی اش اوش تا چی مهم نیا دینه مودیفای لمودیفای مثلا اوم سیلیکت کردیا باشا اگر رادیوسی دا گرین اوها دتاین کم کین فرام چندر تو چندر اوها دتاین دسکاری بکین اوش هروا اوها دتاین دسکاری بکین دتاین پای سلایس دا گرین و اوها کم کین باشا ادی ریورس سیا اگر ریورسی دا گرین هیچ چی لینا لو سب شانتان ددم کو دتاین او ریورسی بکار بین مثلا او ریورسا او ها او با کپی چی لیور گرین او کپی چی کپی اک من لیور گرد ده هین نه ایرا دیم اوی سلیک دکم ریورسی دادا گرم لبوی بو اشا لبوی شتش که لیره او ریورس من دانا گرتی لوی است فرقی وی ده بینی اگر ریورسی دادا گرین اگر ریورسی دانا گرین ایدت پلاین دادا گرین دلیم ورتکس ورتکس اکان شو ورتکس نمبرز یک دو سه چهر باشا او پشاندن یک دادا گرم این دو دا گرین لبو سگمنت آنه دزانی باشا دین ایدت سپلاین دا گرینو و یک دا گرین یک دا گرین شو ورتکس او با عکس یک دو سه چهر او لیره چی دست پیدا کرد او عکسی کرده باشا اوش من زانی یک دادا گرم و آنه دتانم دیلیت بکم زد دادا گرم دیموس ناو گریده که خوامان دین چه دکه اینو داره دونتی دا گرین دونت مثلا دونت چی بکن آها دونتی دتان دروس کن تام اکسترودی بدمه اکسترود آها اکسترودی دتان بدمه باز دیلیتی کم او رادیوسی یکم او رادیوسی دوام او دتانم دستکاری بکم باشا اوش سلیکت کم چی بکم دتانم اکسترو دی بدینه یا خود دتانم شتشکش بکن یک دقیقه اوی گسکتر بکن او بین بلین ایدیت سپلاین ایدیت سپلاینی بکن اوی سلیکت کم بیم ایرا اوی را چشم او هر دو چی را دا چشم اوی او هم لیکت اوش سلیکت بکم بهین میرا شتش او ها دتانین دروز بکن باشا دتانم اوی چلی بکم لیکی لای راز دا بگرمو بیم اوی بکم سموث او ها نرمی کرد یا خود دتانم بی کم اچه کورنر او ها او های لی بکم یا خود بی کم بیزیر کورنر او ها دتانم دستکاری بکم باشا او زیاتر دواتر باسی لیو دکن دا چینه چند داری اکسترود ستاین او هاش تا چی او ها اکسترود بکن باشا و اگه توربو سموثی لگه دانین توربو سموث او های لیده اگه اوتو اگه اوی لادین لایدین بکنه سموث سموثی دا گرین اوتو سموث کن او بخوی سموثی دکا یا خود دتانین او بخیف خو من برقم سموثی بکن
Aşağı bas bir yüz naka. Ana duatır basili o dakin. Ama şu an yani emzara yan bu yuvadarın badıltan bu beta videoya gitir. Xuatan legal.